سیسرکە خۆی هۆکار هەیە بە هۆی بەرزبوونەوەی پلەی گەرمە ڕوو لە ناوچە فێنکەکانەکەن، بۆیە زیاتر لە ناوچە کشتوکاڵەکانیان جێهشتووە، ڕوویان لە ناو ماڵان کردووە کە بەدوای فێنکی ئاگرن. هۆکارەکەی تەنها دروستبوونی ئەو پلە گەرمێ زۆرەیە لە ڕووی زیانیشەوە بۆ کشتوکاڵ. ئەو سیسرکە هیچ کێشەیەکی نییە بۆ زەوی کشتوکاڵەکانی ئێمە. ئەمە دووشەوە ئەمە هەستی پێکرێت ئەم حاڵەتە دوێنێ شەو لێ گەڕێکی کەلارە هەبوو. ئەمشەو لە سێ و چوار گەڕێکمان بەسەر کردەوە. ڕێژەکەمان بینی بەڵام بە ڕێژەیەکی بەرفرەوان و ئەو تۆ نەبوو لە چاو چۆنەکان ئەو سیسەرکە. تیمەکانی خۆپارستنی گەرمیانمان ئاگادار کردێتەوە کەوتونەتە مەعالەجەکردنی دوێنێ ئەو گەڕەکانی کە لێ بۆ مەعالەجە کراوە.